وەستاکان یەکەم جار کە فێریم ئیشە بوون چوون لە کەرکووک و تەنکیان بە جوولەیە ناوە و فڕۆشیان لە شارەکانی تر ئیتر لەوە فێریم ئیشە بوون لە کەرکووکۆ ئەمجا ئەم تەنکیانە بۆ ماڵان بەکارێ بۆ ئاوی گەرم و بۆ ئایبنەوێ بۆ تەوالێت و بۆ حەمام و هیوایە تەنکینی ئاویتێکە بۆ ئاحتیات بەکار ئەمجا ئەوانە هەیە گەورەترە بۆ حەوشە بەکارێ هەیە گەورەترە بۆ سەربان 14 بەرمیلەکرێ و بە لەحیمی کارەباکرێت. ئیش ئێمە تەنها لە تەنکیا خۆی نابینێتەوانە ئیش ئێمە ئێستا چەند لقێکی لێ بۆتەوانە بۆ نمونە تەنکی بەشێکێتی دوایەوە بۆریمان هەیە تەنکیەکانی جۆریە تۆ تەنکین تەنها ماڵنی ئێمە تەنکیمان هەیە ئەوە تا ئەو تەنکە زەردانەیە بۆ چایخانەکان بەکارێنین تەنکیەکانی حەجمیە بچووکی هەیە گەورەی هەیە. خلکی ما تا حدا که پسیارت کن پسیارت از گور که ماسکات کن تین لید گرنجی بس بوری کرنا بر کاچانت کن برخواه نسبت که گله که مت کن برخواه یه گرانی یا گران بی گران تلیاتی فرقی ها کتیه هم ماسکی گران بی هم دستگور که گران بی اوجی سرچایوان های گران بی لامر برش یه گران بی. ماسكي هنش نكال عندك شركات الهوليري فاذينا دويكي بوما تشيت كنجي درباري يات معقمات جي افجي يل دويكي وهوليري جي تشيت كن برش تركوتاتن بس بانوكا جي راوش او ريكي هوتا جيتن نكال الهوليري بوما جات تشتوتن خده بري نكا بري او يهوليري جالا كان بنفسي كده جالا جرانجي بي بله. نبی هات بیلیان هتلی آخایدو گرتن از گل محتا خونه کم رنگ 50 سرک آسان سرک تو بدوشم بیریانیا پیش دا بیش متا پیش دا پی دوارا چونه بیری نوکه پی ماشین آسانهیه و کچ تکیجی از پیچه که نخوشم کم خونی هی نشیم بچم بیری نشیم زور حیوانه بدوشم ها زور 20 سر دوشم يعني خوف لن في اليمين گون فرهنگ قدیمی کردیه بجن چی تو چادر منظوران لعوس یا چادرانه به کردید بجنه گون یا کون چی جیوه یه دنه پیشیه که دنه بود بیتا محافظ خیوات کمبودا مالی که خیوات بزن اول میه بزنه تیتا چی کرن مقاومتر بو روژه هینکتر لبو سیبره خوشتر لبو رنشتنی